خەڵکی خێرخوازان و بە ئەمەکی کوردستان لە ناوەوەی هەرێم و لە دەرەوەی هەرێم دیارە لەلای هەموو لایەکمان ئاشکرایە کە ئێسا بار و زروفێک کە ئەتوانم بڵێم هەموو جیهانی گرتووەتەوە و خەتەریاتێک هاتووتە سەر گیان و ژیانی خەڵکی کە مەسئلەی ئەو ڤایرۆسەی کۆرۆنایە کە ئێمەش بەشێکین لە جیهان و بەشێکین لە دنیا کە ئەو نسبەتێک ئەو ڤایرۆسە ڕووکرتە وڵاتەکەمان و خۆشتان ئەزانن کە بارینە ئاسایی لە وڵاتە بە قەدەغەکردنی هاتو چۆ ڕاگەێنراوە و خەڵکێکی زۆر لە ماڵەوەیە و ئەتوانم بڵێم عامەی خەڵک لە ماڵەوەیە و نەشات و حرەکەتی تجارەت و کاسپی و مەعیشەتی ژیان وردە وردە خەریکە ئەوەستەیە لەبەرەوە زۆرێک لە ڕێکخراوەکان زۆرێک لە خەڵکی هاواریدی هەڵساوە بەدەست هەژاری و فەقیری و نەبوونی و ئەوەی کەوا قوتی ڕۆژانەی نییە ئەگەر ڕۆژێک ئیش دەکات تا ئێوارە کرێکارێک فەقیرێک حەماڵێک عەرەبانە چیەک کە ئەوانە ئەو چین و توێژانن کە لە وڵاتی ئێمەدا ئەگەر ئەو ڕۆژە کار نەکەن قوتی ئێوارەیان نییە ئێمە ژۆکو دەستگایەکی خێرخوازی بەخشین کە وەکو پیشەی هەمیشەیمان کە 10 ساڵە لە کار و چالاکی و خزمەتی چینی هەژار و فەقیر و بێدەرەتانین پێمان خۆشەکە کۆمپینێک لەو بارەیەوە ڕابگەێنین بە ئەندازەی 1500 ماڵ هەتاوەکو 2000 ماڵ کە بتوانین خۆراک و ئەرزاقیان بۆ دابین بکەین لە ڕێگەی خێرخوازان و لە ڕێگەی دەسەڵاتداران ئەوانەی کە خوای پەروردگار توانای ماڵی پێبەخشیون کە بتوانن هاوکاری ئێمە بن ئێمەش بە ئەندازەی بەدەمەوەهاتنی ئەوان ئەتوانین ژمارەکەش زیاتر کەین عەدەدەکەش زیاتر کەین شارەکانیش زیاتر کەین بۆیە لێرەوە داواکەین لە هەموو خێرۆمەندانی وڵاتەکەمان لە هەموو دەسەڵاتداری وڵاتەکەمان ئەوانەی کە دەسەڵاتی مادیان هەیە بێن بەدەم کەمپینەکەمانەوە و بتوانن لە هەر ئەندازەیە کە ئەتوانن هەر مقدارێک لە خێر کە ئەتوانن ئێمە وەری ئەگرین کە بتوانین ئینشاءاللہ ئەو ئەندازەیە لە 1500 ماڵ هەتا 2000 ماڵ لە فەقیر و هەژار و نەدار و ئەوانەی کەوا کەم دەرامەتن و چینی کەم ئەندامان بە تایبەتی بتوانین ئێمەش لایەکیان لێ بکەینەوانێ و بتوانین جێدەستێکمان دیاروێ بە هەموو لایەکمان لەم بار و زروفەنە ئاساییەدا بەڵکو خوای پەروردگار کە وەک پێغەمەری خوا فەرمێ ئەسەدەقەت و تدفع البەلاء سەدەقەکردن بەڵاو مسیبەت لا بە بەڵکو ئینشاءاللہ ئەو کەسەی خێر ئەکا بەنیەتی ئەوە بیکە ئەم بەڵایە یەکەم لەسەر وڵات و مەملەکەتی ئێمە لاچێ پاشان لەسەر ماڵ و مناڵی خۆی لەسەر کاسبی خۆی لەسەر ژیانی خۆی بەو نیەتەوە ئینشاءاللہ ئەم قەرزە با بە خوای پەروردگار